نۆژەنکردنەوە و دروستکردنی بەشێکی نوێی نەخۆشخانەی دکتۆر جەمال ئەحمەد ڕەشیدی منداڵانی فێرکاری لە سلێمانی بەرەو تەواوبوون دەچێت. لەگەڵ تەواوبوونیدا نەخۆشخانەکە توانای چارەسەرکردنی زیاتری منداڵانی شاری سلێمانی و پارێزگاکەی دەبێت، بەڵام نەخۆشخانەکە گرفتی کەمی پەرستار و کارمەندی تەندروستی هەیە. دکتۆر پشدار عەبدوڵڵا بەڕێوەبەری نەخۆشخانەی دکتۆر جەمال ئەحمەدی منداڵان بە کوردستان 24 ڕاگەیاند لە ماوەیەکی کورتدا باڵخانەیەکی نوێ لە تەنیشت نەخۆشخانەکەیاندا تەواو دەبێت. بە تەواوبوونیشی هەردوو بەشی فریاکەوتنی خێرا و ڕاوێژکاری دەگوازنەوە بۆ ئەو باڵەخانەیە. بەڵام ئەگەر پەرستار و کارمەندی تەندروستی پێویستی بۆ دابین نەکرێت، ناتوانرێت بە گوێرەی پێویست سوودی لێوەربگیرێت. دکتۆر پشدار عەبدوڵڵا دەشڵێت لە نەخۆشخانەکەیاندا گرفتی کەمی پزیشکی پسپۆڕیان نییە، بەڵکو تەنیا پەرستار و کارمەندی تەندروستیان کەم. لەگەڵ ئەوەشدا ناهێڵن کاری ڕۆژانە لە نەخۆشخانەکە ڕابوەستێت، سەرەڕای ئەوەش ڕۆژانە ڕووبەڕووی ڕەخنەی خەڵک دەبنەوە. دکتۆر پشدار عەبدوڵڵا بەڕێوەبەری نەخۆشخانەی دکتۆر جەمالی منداڵان لەگەڵمدایە. سڵاو دکتۆر، دەمێ بۆ دەست پێ بکەم کە نۆژەنکردنەوە و دروستکردنی باڵخانەیەکی نوێ بۆ نەخۆشخانەکەتان وا دەکات خزمەتگوزاری تەندروستیەکان لە نەخۆشخانەکەتان پێش بکەوێت، تەبان ئەگەر کارمەندی پێویستیشتان لەبەردەست بێ. سڵاو لەبەرزشتان. بەدڵنیاییەوە دروستکردنی هەر بەشێکی تازە لە ناو نەخۆشخانەکەی ئێمە خزمەتی زیاتر ئەتوانین خزمەتی زیاتری پێشکەش بە هاوڵاتیانی شاری سلێمانی بە تایبەتی منداڵە چاوگۆشەکان بکەین، چونکە خۆتان ئەزانن ڕۆژ لە دوای ڕۆژ لە دانیشتوانی هەرێمی کوردستان و شاری سلێمانی لە زیادبوونایەوە، لە هەمان کاتە پێویستە نەخۆشخانە گشتیەکانیش پێویستە خزمەتگوزاریان باشتر پێشکەش بکەن و هەم لە ڕووی کوالیتیەوە و هەم لە ڕووی شوێنەوە و هەم لە ڕووی ئامێرەوە پێشکەوتنی باش بەخۆ بینێ. ئێمە سوپاس بخوا، سوپاس بۆ هەموو ئەوانەی هاوکار بوون، سوپاس بۆ حکومەتی هەرێمی کوردستان کە پاڵپشت و شوێنێکی بەهێزی ئێمە بوون و بەتایبەتی بەڕێوەبەرایەتی تەندروستی سلێمانی و خودی دکتۆر سەباح لە نۆژەنکردنەوە و لە دابینکردنی ئامێری تازە و تایبەتی ئەو بینا و باڵەخانەی کە ئینشاءاللە لە داهاتوویەکی نزیکە ئەخرێتە خزمەتی منداڵانی سلێمانی و دەوروبەری. تەمەن بە تەواوبوونی ئەمە هەم لە ڕووی بێدەوە ژمارە زۆر زیادەکە و هەم لە کوالیتی و کوالیتێکی زۆر زۆر باشی و لە هەمان کادا بە شێوازی ئێمە بینایە دروستەکەین کە هەر نەخۆشێکیت بۆ ناو بینایە لە بەشی ڕاوێژکاری کە ئەبینرێت ئەگەر پێویستی بە پشکنین و ئەشعاع هەبوو تیشکە بوو ئەوە هەر لە قاتی خوار خۆیەوە ئەنجام ئەدرێت لە هەمان بینایە لە هەمان باڵەخانەیە، و ئەگەر پێویستی بە داخڵبوونیش بوو لە هەمان باڵەخانە داخڵ ئەکرێت. واتە نەخۆش هەر لەم باڵەخانەیە خزمەتێکی زۆر باش و هەموو خزمەتانی پێشکەشەکرێت کە پێویستی پێیەتی. تەمەن ئێمە پێشتر پێش نۆژەنکردنەوە، پێش ئەوەی کە دەست بە نۆژەنکردنەوە بکەین، ئێمە تەنها سێ نهۆم لە خزمەتی نەخۆشە بوو و نەخۆشی تیاخوێنرا. بەڵام ئێستا سوپاس بۆ خوا، سوپاس بۆ هەموو ئەوانەی هاوکار بوون، جگە لەوەی پێنج نهۆممان لە خزمەتی نەخۆشایە و لە هەمان کاتا بینای لە بەشێکی ترمان هەیە کە چاودێری وردە و لە هەمان کاتا بەشێکمان هەیە کە بۆ مناڵانی کە تووشی کۆرۆنا بن و لە هەمان کاتا بەشێکی تریشمان لە ناو نەخۆشخانەی ژنان و مناڵبوونا کردوەتەوە کە بەشی منداڵی تازە لە تایک بووە کە لە ئاسی عێراق گەورەترین و جوانترین و پێشکەوتووترین بەشە بۆ بەشی مناڵی تازە لە دایک بوو و باڵەخانەکەی تازەشمان کە ئاکرێتەوە. ئەمە وای کردووە پێداویستیەکان بەتایبەتی لە ڕووی کارمەندی تەندروستی و پەرستارەوە پێویستمان زۆر زۆر زیاتر بێت و پێویستمان پێیەتی بۆی خزمەتێکی باشتر پێشکەش بکەین. زۆر باشە دکتۆر. گرفتی کەمی پەرستار و کارمەندی تەندروستی لە نەخۆشخانەکەتان کاریگەری کردووەتە سەر ئاستی خزمەتگوزاریەکان بۆ هاوڵاتیان یانە وەتا ئەگەر نەخۆشخانەکە دروست بکەی ئەو کاتە ئێوە پێویستان بە کارمەندە، واتە لە ئێستا پێویستان بە کارمەند هەیە؟ بەڵێ بەڵێ، خۆتان ئەزانن لە دوای 2014 بەهۆی ئەو کێشە ئابووری حکومەتی هەرێمی کوردستانی پێدا تێپەڕیوە تا مەزراندنی کارمەند و پەرستاری زانکۆ نەبووە لەو کاتەوە، بۆیە بەشێک لە کارمەندەکانیشمان خانشین بوون و بەشێکیشان گواستراونەتەوە و بەشێکیشان بەتەمەناچوون، بەڕاستی نزیکن لە خانەنشین بوون. لەگەڵ کەمبوونی ژمارەی کارمەندان و لەگەڵ زیادبوونی بەشەکانمان و کردنەوەی بەشی تازە بەدڵنیاییەوە کێشەی کارمەندمان بۆ دروست بووە. بەڵام بەهۆی ئەوەی کە ئەم دوو ساڵی ڕابردوو کۆرۆنا هەبوو، خۆ دەزانی ژمارەی توشبوونی مناڵان بە نەخۆشیەکان زۆر زۆر کەمی کردبوو، زۆر پێمانەوە دیار نەبوو، بەڵام لەگەڵ زیادبوونی ژمارەی توشبووان بەتایبەتی ئەم نەوبەیی هەوکردنەکە لە ئێستا هەیە کە واکە نەخۆشەکان زۆرتر بمێنەوە لە ناو نەخۆشخانە، ئەم کێشە و گرفتانەمان زیاتر پێوە دیار بوو، یاخود کەمی کارمەندمان زیاتر پێوە دیار بوو کاریگەریەکەی، بۆیە لە ئێستا کاریگەریەکەی زۆرترە و لەگەڵ کردنەوەی ئەم بەشە تازانەش بەدڵنیاییەوە کاریگەریەکەی زۆر زۆر زیاترە بێ، واکات کە
ئاستەنگ دروست کا بۆ پێشکەشکردنی خزمەتێکی باشتر بە منداڵانی کوردستان. دکتۆر، کەمی کارمەتی تەندروستی واتە پێوەستە بەوە کە کارمەتی تەندروستی دانامەزرێ و ئەوەشی کە پێویستە بە دکتۆری پسپۆڕ نیە ئەوەیە کە دکتۆری پسپۆڕ واتە بە بەردەوامی کۆلێژی پزیشکی لە دامەزراندندار واتە کێشەی ئێوە دانامەزراندنی بەشە تەندروستیەکە کارمەتی تەندروستیە؟ دەست خۆش بێ ڕێک خۆی بزەبەت ئەوەیە هۆکارەکە ئەوەیە کە کارمەند و پەرستاری زانکۆ دانامەزرێن پزیشکان و بڵین پزیشکان بەردەوام لە دامەزراندنن هەموو ساڵەیە. بۆیە من هیوادارم حکومەتی هەرێمی کوردستان چۆن هەموو ساڵێ پزیشکان دامەزرێنێ بە هەمان شێوە بیر لە دامەزراندنی پەرستاری زانکۆ و کارمەندانی تەندروستی بکرێتەوە بۆی شان بەشانی ئەوانیش ئەو خزمەتگوزاریانە لە کەوتن بپارێزین و هەوڵ بدەین کرتی گشتی تەندروستی کە ژیانی خەڵکێکی زۆر زۆری هەرێمی کوردستان بە تایبەتی شاری سلێمانی بەندە بکرتی گشتی تەندروستیەوە پەکی نەکەوێت و لە کەوتن بپارێزین. بۆیە هیوادارین حکومەت بیرێکی جدی لەوە بکاتەوە بۆی بە تایبەتی نەخۆشخانەکەی ئێمە کە لە سلێمانیە تاکە نەخۆشخانەیە کە پێویستی بە هیچ شێوەیەک بە نەخۆشخانەی تایبەت نییە و زۆر جار نەخۆشخانە تایبەتەکان هانا بۆ ئێمە هێنن. بۆیە خەڵکی سلێمانی ئەگەر سەرنج بات و بەڕێزشان وەک ڕاینکار بزانن زۆربەی ئەو بەشی مناڵانی نەخۆشخانە تایبەتەکان وەک پێویست پێش نەکەوتوون یاخود دیار نین لەبەرچاو نین لەبەرەوەی زۆربەی خەڵکی سلێمانی بۆ چارەسەرکردنی منداڵەکانیان پشت بە نەخۆشخانەی دکتۆر جەمال ئەحمەد ڕەشیدی مناڵانە بەسن. بۆیە هیوادارم حکومەت هاوکارێکی باش بێت لە دامەزراندنی پەرستار و کارمەندا بۆمان. زۆر باش دکتۆر. ماوەیەک لەمەوبەر کۆمەڵێک منداڵی زۆر تووشی هەوکردنی سیەکان بوون لە سلێمانی و کۆمەڵێک منداڵیش ئێستا تیانە نیشانەکانی کۆرۆنا دەردەکەوێت. من ئەمەوێ بزانم کە هەموو ئەوانەی کە تووشی کۆرۆنا بن هەر لای ئێوە چارەسەر دەکرێن و ئەو بابەتی هەوکردنی سیەکان چی بوو لە سلێمانی؟ بەڵێ، خۆی هەموو ئەو نەخۆشی مناڵان ڕوو لە ئێمە کە بە کۆرۆناشەوە تاوان ماوەی پێشوو هەوکردنێکە بوو بەشی زۆری مناڵی گەورەی ئەگرتەوە تا ڕادەیەک بەشێک لەوانەی کە تووش بوون تووش بووی کۆرۆنا بوون. بەڵام ئەوی کە جێگەی خۆشحاڵی بوو ئەگەر مناڵەکە زۆری لاکیش بووە لەمەوە یەک دوو ڕۆژە چارەسەری پێویستی وەرەگرتووە گەڕایە ماڵەوە. بەڵام ئەمەی ئەم جارە جیاوازترە، کەمترینی کۆرۆنایە، زۆرترینی هەوکردنی سیەکانە چ بە بەکتریا بێت چ بە ڤایرۆس بێ، مناڵی خواری یەک ساڵ زۆر زۆر تووشە بێت و بۆ مانەوەشیان بۆ چارەسەرکردن پێویستیان بە کاتێکی زۆرترە مانەوەی زۆرتر لە ناو نەخۆشخانە. هەر ئەمەش ئەوای کردووە کە لۆدێکی زۆر زۆر مانەسەر دروست بێت لەبەری زۆربەی ئەو مناڵانی کە تووشی ئەم نەخۆشیە بن. پێنج ڕۆژ بۆ هەفتەیە هەندێک مناڵێنێ دوو هەفتە تا مانگەمێنەوە لە ناو نەخۆشخانە کە جێگا ئەگرێت، تەبان جێگا لەوە ئەگرێت کە نەخۆشی تازەتر بتوانین داخڵ بکەین. بەڵێ دکتۆر پشتەر، بەڕێوەبەری نەخۆشخانەی منداڵانی سلێمانی لە سلێمانیەوە لەگەڵم بوون. زۆر سپاس.